شاندێکی کوردی پارلەمانی عراق سەردانیانی ڕۆژیان کردو لەلایەن بەرپرسانی وێنەیەوە خەڵاتی ڕێزلێنانیان پێبەخشرا. پاشنیوەڕۆی ئەمڕۆ هەرێکە لە نوێنەری ئارەم شێخ محەممەد و دکتۆر بەختیار شاوەس و دکتۆر تافگە سەردانیانی ڕۆژیان کردو لە نزیکەوە دۆخی وەرزشی پارە ئۆلمپیک کوردستان و عراقیان تاوتوێ کرد. دواتر یانەی ڕۆژ لە بەرامبەر خزمەتی پەرلەمانتارانی عراق بۆ وەرزشی خاوەن پێداویستی تایبەت و دەرکردنی یاسایەک لە ئەنجومەنی نوێنەرانی عراق لە بەرژەوەندی پارە ئۆلمپیک کوردستان خەڵاتی ڕێزلێنانیان پێبەخشین. جەگری سەرۆکی پارە ئۆلمپی عراق لە هەرێمی کوردستان ڕایگەیاند ئەو کاری پەرلەمانتارانی کورد لە شاری بەغداد ئەنجامیانداوە دەبێت هەموو وەرزشکارێک شانازی پێوە بکات و لەمە و دوا وەرزشی خاوەن پێداویستی تایبەت قورسایی گەورەی دەبێت. بەڵێ بەرزان بۆ قسەکردن لەسەر ئەو یاسایی کە لە پەرلەمانی عێراق دەرکراوە بۆ خزمەتی پارە ئۆلۆمپی لە هەرێمی کوردستان میوانداری زۆر بەڕێز فرسەت ئیبراهیم شاڵی جێگری سەرۆکی دژنەی پارە ئۆلۆمپی عێراق لە هەرێمی کوردستانمان کردووە. کاک فرسەت بەخێت ناخین. ئەمێ سەرتا زانیاریمان بێتێ لەسەرەوەی ئەو یاسایە چیە دەرکراوە و پەرلەمانتارە کوردەکان چ کارێکیان کردووە بۆ خزمەتی وەرزشی کوردستان؟ چونکە دەگمەن ئەو کارانەی کە لە پەرلەمانی عێراق یاخود لە ئەنجومی نوێنەران بۆ وەرزش ئەکرێ بە شێوەیەکی گشتی. دەستەکانت خۆش بێ. بەنای خۆی گەورە و مێرەبان، هەموو دامەزراوەیەك لە عێراقا بە تایبەتی ئەگەر دامەزراوەیەکی نیشتیمانی بێوەکو ئۆلمپی و پارە ئۆلمپی شان بەشانی دامەزراوەکانی تری میری ئەبێ یاسای تایبەتی خۆی هەبێ بووی ئەرک و مافی خۆی بزانێت لە ژنەی پارالۆمپی عێراقیش وەکو دەستگایەکی نیشتیمانی عێراق کە سەرپەرشتی وەرزشی کەسانی کە مەدام دەکات لە سەرتاسەری عێراقدا بە پێویستی زانی یان پێویست بوو ئەو یاسایی هەبێ لەبەرەوەی لە لژنەی پارالۆمپی نێودەوڵەتی لە پاڵ ناوی عێراق بوشایی هەیە لە ڕووی یاساییەوە واتە یاساکەی نەگەشت و تەپارەلمپی نێودەوڵەتی. ئەمەش کەموو کوڕەیەک بوو. هەروە ئێمە لە عێراقدا ئەرک و مافی خۆمان نەمان دەزانی و دامەزراوەکانی حکوومەتی ئیتیحادیش نیان دەزانی چونێتی مامەڵەکردن لەگەڵ ئەو دامەزراوە بکەن لە ڕووی یاساییەوە. ئەمڕۆ یاسایەکمان هەیە تا دوای ململانەیەکی زۆر دوای بەرز بوونەوە و نزم بوونەوە لە ئاستی پەیوەندی لە نێوان ئێمە ئەوان و پەرلەمانتارەکە لە نێوان خوێندا سپاس بخۆی گەورە سپاس بۆ پەرلەمانتارانە. ئەمڕۆ یاسایەکی پەسەند کراوی هەیە ئێستا لە خزمەتی فەخامەتی سەر و کۆمارە تەزیق بکاتن چەند ڕۆژێکی ماوە تەواو بێ ماوەی تەزیقیش پارالۆمپی بە شێوەیەکی فەرمی دەبێت خاوەنی یاسا. ئەو یاسایەت چی بۆ پارە ئۆلۆمپی کوردستان دەکات؟ بێگومان ئێمە لە ڕووی یاسای دەستوریە ئێمە بەشێکین لە عێراق هەرێمی کوردستان بەشێکە لە عێراق ئەمە واقعێکی دیارە. ئێمە چۆن دەتوانین تەنزیمی عێراقاتی نێوان خۆمانە بکەین؟ ئێمە لە هەرێمی کوردستان لە ژنەی پارالۆمپی کوردستانمان دامەزران لە 2003. بەڵام لێتان ناشارینەوە لە دو ساڵی ڕابردووە لە پەیوەندیەکی زۆر لەگەڵ لژنەی پارالۆمپی نێودەوڵەتی نامێک ما پێگەیشت، نامەیەکی تۆشی شۆکی کردینەوە یا نامەیە کە پێمان دەڵێ بە ڕسمی پارالۆمپی نێودەوڵەتی ئەڵێ پارە ئۆلمپی و شەی پارالۆمپی لەکوێتان وەرگرتووە؟ ئەوە مافی خۆمانە ئێمە دەدەین بە وڵاتان، ئێوە هێشتا وڵات نین. یان ئەبێ ئێمە پێتان ببەخشین یان ئەبێ لژنەی پارالۆمپی عێراق پێتان ببەخشێت. پارە ئۆلمپی و ئۆلمپی ئەم دووناوە هەموو کەسێک ناتوانێت، هەموو دامەزرێک ناتوانێت هەڵیگرێ لا بێ موافقاتی هەبێ. لژنەی ئێمە یاسامان نووسی لە لژنەی پارالۆمپی وەکو دەسی گشتی پارالۆمپی عێراقی بەرزمان کرد بوو مەجلیس شۆرا لەوێ دەستکاری کرا بەبێ ڕزای ئێمە چۆ بۆ لژنەی وەرزش و لاوانی عێراق لەوێ دەستکاری سی و دوو مادە و بڕگەکانی ئەو یاسایە کرا ئەوەی کە پەیوەندی هەبوو بە هەرێمی کوردستانەوە هەمووی لێ دەرهێنرا. ئەو یاسا بۆچی ئمە زۆر خۆشحاڵین ئەو یاسا بەو شێوە دەرچوو لە بەرەوەی یاسای پێش دەستکاری بکرێ تێپەڕی لە هەردوو خوێندنەوەکانی یەکەم و دووەما گەشتە
تصويت لسر بدري يعني كان كالجميري اخيري ما ابو بجد لو كانت ناوي بارا اولمبيكو لسنة هن رابو لو ياساي هيجي تيان ابو هيجي تيان ابو بعكس هو اگر او ياساي وكو خوي درچ با واليرا لجنة بارا اولمبيكو لسان ما انداخست با لبر اوي مادة يكم لو ياساي دالة لجنة بارا اولمبي عراقي تنها دامزراوية سر پرشتي ورزشی کسانی که من دام دکل سرتا سری عراق داوته او که تا بونی لجنه پارالمپی کورسان دبو بنس نیاسایی راست دی انتوانی با پولیسی فدرالی دا بخره لیره لو او که جمعیره حسبه که ویسم باسی کم پیوندی دروز بوله نیوان بندو که جناب شیخ خارم سروکی انجمن نورانی عراق جگری سروکی پارلمان زور با حماسته هات پیشوا زول لئم حالی بول زول لئم تهده گیش که آستی ورزش بمیاسه دمرید لحریم کردستانه دبی جولیک بکره آلا خان و دکتر عرفات دکتر بختیار دکتر تافگو برزانی تر زور ماشالله خواهد تمنی اندریش که دو کس نبن ما باقی همو کرده کانی تر یک جا پیان دانا یعنی کرده بو که لگلتان نبو به بلا ملای خطی لهمو زمانی که هیا بله نای نای نیم بلا هم کرده که بو تلفونی بو کردم و تویت یوی که تو بازدکی نیاسایی یو تون بو کردستانه علی باش با بو کردستان بین نیاسایی تانا چار بم پیمو میساقی پارالمپی بخینه او اختصاصی خومه بو شوه یعنی چو دوا و اگینه دی گود نیاسایی او نی کتو دی که اوی که من دوام کردو چیه اوی که اعتراف به لجنه پارالمپی کردستان بکری لیاسای لجنه پارالمپی عراقیه و تا او نوا به پارالمپی کردستان ببخشیره عراق پی ببخشید و کوی که پیان را گرندی لجنه پارالمپی نو دولتی اما یک دو یک یاسا یک نائب دان رابو و یعنی اوی که حصه کرد بو لاب رابو بله کوته دوای خوم اترسام کسی کی تر درنچه دوای خوم یاسا نبی پیشگیری کسی کی کرد بکه به بیان جگری سر کی پارالمپی عراقی و کنی نری هنی میکردن سه نای پارالمپی هاتوا بشوی کی صریح و کود دام زرایی که هل هری میکردن سرپرستی بزافی ورزشی کسانی که مدام که هل هری میکردن لما دی بیست دو برگی دو بصراحة باسي وكراوة كلجنة بارالمبي كردستان أو حقا بيدراوة هل بجار دا كان يخوي دروس بكات و بجداري بكا لمحفلاني دولتيا كان بنو آلاي هريمي كردستان لدروي عراق لدروي آلاي عراق و نوي عراق هريمي كردستان بجداري خوي بكا لمحفلاني دولتيا كان لهمان كتا همان جهة لبيني بارالمبي كردستان عراق بو ياري كركان تان بناوي عراق و بجداري كات بيقو ما لا أستيكي زور برزا و همان جهة لبروی لد نشارم ول بینری برزش نشارم. اما کود مبشی کن ل عراق و پارالمپی اگر پشت کردن پشت کینه پارالمپی عراق و تا پشت مان کرده محفلانی دولتی کانو. امش ما فی ارزانه کانو. بله که فرصت. ام کاری ایوا یا خودم کاری پارلمانتاران دنجی لسر دراوا بو بیاسا یا نخیر ابد دنگدانی بکری لانجمنی نران عراق او سا ایوا تاو کاره که تا کاری پارلمانتان سال صد جبه جبه و یعنی کاره که مایوتی نه جبه جبه و ایسا مطمئنی لوی که سر کماریش طعنی لینا داتو ایمش بو نگره اینو بو محکمه اتحادی زور باشا طعنی لینا دی بله چند جار لچن بونه بیسرا و که برپرسای نجنه اولمپی عراق الان ایمه لجنه اولمپی هریم کرسان شرعینیه چند جار ام بونه اتراو استا او تیه بلجنه اولمپی بیخو پار اولمپی بوتری شرعینیه شرعیتینیه نه نه خیر قوتان چونه بنام بر عراق؟ نه خیر اما بعکس و بنده و کود جگری سرکی پارالمپی بر پرسیاری می کردستان هر کتابی کم بوهات به نوسرایی کم بوهات به بو نوسینگی نایب رئیس من پیام گوری و تو ما نوسرایی که بکن بولج نی پارالمپی کردستان بوی اشتان ماشی به چندی نوسرایی هست لاموی ام چند سالی را بر دوا فایلی که زور گوره که نوسراو هاتوه للجنه پارالمپی عراق بو لجنه پارالمپی کردستان اما اداریان اعترافی که صریحه دوام حریم کردستان یک دست و یک دلا لپارالمپیه یعنی لدهوک، لهولیر، لسلیمانی استا با تماین حلب چه دا مزرینین
و به تمام لحاظ کوکیش راکیش. امیب با کرتی پیانسی لیجنه پارا اولمپی هریمی کردستان برانبر بخا لگل لیجنه اولمپی کردستان برانبر بخا بخی با کرتی. او ایشی روزنامه نوسه او لیک دار. دستال نادو خکه ای. جوازه کن باشتر بینید. دستکوت کاین شبینید. انجام کاین شبینید. من نالم اولمپی چی دکا یعنی چینا کا بلا من دلم اما چی من کرده و چینا کی. بس با کرتی. با کرتی. اما تنازل ناکیم بویفات. نظر حقی کردستان. نه زنا. جناب باشتر دتوانی بچی تنها موضوع اول لگال خوان. اما تنازل نکیم با ایفاد چندین ایفاداتی اما فوت و سر ما هم بوهات ول بر لسر حقی کی کردستانه. او نبر کوتن دروز ول بین اما عرب کان سر محرم کراین لسر مكافات و او ن دنگ دنگ من کرد ول سر مافی ورزشکاری کرد لیر لسر مافی کردستان بنای کردستان. بوی تو آنی و مانه بطلای نیو دولتی لیره انجام بدهیم. بله. با سرپرستی هریمی کردستان با بچداری کردنی عراق با تیپی خوی کردستان با تیپی خوی شش دولتی تیپ لهریمی کردستان بچداری من کرد ولی داره ولی ایران کمری اسلامی ایرانی عراق بخوی رشد و کردستان بخوی رشد و بدو شاندی جواز و ایران واقع حالی بینی و وری گرتوا راست ام پیوندیه اگر ایم تغازل بکن بو ما فی خومان و بو برجاندی خومان توزی انانی بین حالبت ایم شچی نکن بله زور باش سپاس که پرسد ایم هیچ تک من نمو اگر شتک ما بید بیره چوبه یا کت من نعبیتی بنا بود سپاس بو جناب بو کینین زور سپاس بو پشمرگ دلیرانی کل پرلمان عراق هولی زوریان داره شیخارم تا خوارم میان برزن، میان به چایان ماجد کم. هیودارم ات او پیاسانی که پیوندیم با چینو توی جکانی هریمی کردستان و خویم چن خویم فشار ببن بسر پارلمان تارکان بو اویلوی مافی هریمی کردستان لعاس کانی اتحادیه بچسبید و هر شد. بله زور سپاس فرصت ابراهیم شالی جعفری سرودی دیش نیپارم پی علاق سپاس با ما دبونه کلی رویت. زور سپاس.